پارەشم نادەنە بچمە ناوی. سواریشم پێ ناکرێ، زاحێرم دەرۆزەشم پێ ناکرێ ئەگەر ڕوحم دەرچێ. وەڵڵاهی دنا ئیقتیدار کیلۆ تەماتەیەکم نییە بە هەقی قورعان بیکڕم. بە هەقی قورعان ئەگەر بڕوا دەکەن زاحێریشم خۆ بە گەنجێکی ئەوها بڵێن پارەم پێیە بەشکۆ قسەیەکم پێ بڵێن نا. با بمرم لە برسا. خەڵکی کەرکوکی. ئەی بۆ لە کەرکوک نین ئیستا؟ ئیستا لە کەرکوک نیم چۆن ئەچمەوە ناو حکومەتی بەحس پیاوەکەی ئەنفال کردوم خۆشم بکەومەوە بەر دەستی ئەنفالم کە. سەدام. بەڵێ وەڵڵاهی 500 نەفەرمان ئەنفال کراوە بە 500 قورعان. 500 نەفەر. ئەرێ وەڵا بەس برێ پیاوەکەی خۆم ناوماڵم لێ تێکچووە من ناوماڵەکەم لێ تێکچووە بەقەد ناوماڵەکەی خۆم نابێ کە لێم تێکچووە ئێستا. بەخۆ بە دوو منداڵەوە دەگەڕێم وەڵڵاهی چۆتمە گەڕەکی عارەبان خانوویەکم دەست نەکەوتووە سەد کونم کردووە پارەشم نەبوو گوتیانە مادام پارەت نییە ئێمە بە چی بتدەینێ خانوو هەتا قاعەکانی عەسکەریشیان نەداوەتمێ. چەنێکە بێ گۆشتان نەخوارد؟ وەڵڵا حەوت مانگ دەبێ گۆشتم لێ دەم نەناوە بە حەوت قورعان بڕواشم دنا ئێستا لەوانەیە بڕوام پێ نەکەن بە حەوت قورعان دنا دەڕۆم چۆکم دەلەرزێ ئەوە تێ جار هاتۆتە ئێرانە وەڵڵای بە کرێش نامگرن با ئیشێک بکەم بە قورعان دەیکەم بە قورعان هەر ئیشێکی بۆم بدینەوە دەیکەم ئەگەر خزمەتکاریش بێ. دەبا بزانم. وەڵڵای ئێستا ساحێبی.